لە ئێستادا لە گرانی هەردوو حیزب ژانە سەر جادەکان بە ناو جادەکانە بڵاوە دەکەن دەڕۆن هەر کەسە و عەلەمی حیزبەکەی خۆی پێەیە یان دراوەکەی خۆی هەڵبژێردراوەکەی خۆی پێەیە بەسەر جادەکانە دەڕۆن هۆڕین لێ دەدەن بە تایبەتی لە وڵاتانەی کە زۆر یان پێشبڕکێکە گەرمەتیادا بە تایبەتی فلۆریدا ینی پەنسیلڤانیا ئۆهایۆ ئەم وڵاتانەیە کە وڵایەتی یەکلاکەرەوە دەبن لە هەڵبژاردنەکانە لەبەرەوەی وڵاتەکان لە ئەمریکا دابەشکراوە بەسەر حیزبەکاندا هەندێک وڵایەت بە پێی جوگرافی و دانیشتۆکانی بۆ لایەنێک ینی ئەنجامەکەی تەواو بووە بەڵام هەندێک وڵاتەیە کە تاکو ئێستا ناتوانرێت پێشبینی بکرێت ئەو وڵانەتانن کە سەرۆکی داهاتی ئەمریکا دەستنیشان دەکەن. من لێرە چەند سەمپڵێکم پێەیە کە چتە ناو شوێنی دەنگانەکان ئێمە یەکێکە لەوانەیە کە دیموکراتەکانت داتێ شێوەی دەنگانە چۆن دەنگ بدەیت دوایەوە جمهوریەکان عینەن شت هی خۆیانیان هەیە کە دەڵێکە شێوەی دەنگانەکە چۆنە جمهوریەکان هەنێک لە یەکێک شتی تریشان پێەیە کە ئەم قاقزەیە ڕسمی جۆ بایدن و دانڵد ترۆمپی لەسەرە ئەو شتانەی کە لە شەڕیانە لەسەری ئەو خاڵانەی کە لە بینی دانڵد ترۆمپ و جۆ بایدنە باسی لێوە دەکرێت تاوەکو کامیان ئەم دەڵێ بەڵێ ئەو دەڵێن نەخێر ئەوانەی کە خاڵی هەرە گرنگن لە بواری دەنگداندا بخراوتە ڕوو بۆ خەڵک تاوەکو کەسی دێتە ئێرە کە لەم بنکەی دەنگانانە ئەوەی لە پشتمانەوە یەکێکە لە بنکەی دەنگدان لە شاری هەیمارکێت لە ویلایەتی ڤێرجینیا خەڵکێکی زۆر لێرێ بوو بەیانە تاوەکو بۆ دەنگان کە تەنها چەند ڕۆژێکی کەمی ماوە بۆ کۆتا ڕۆژی دەنگدان بەپێی هەموو ئەو ئیدانی کە کراوە ڕاپرسیانی کە کراوە تاکو ئێستا بایدن لە پێش دانڵد ترۆمپەوەیە بەڵام ئەوە ناگەێنێت کە لە سەداسەتا بەپێی ئەو شێوەی دەنگانەی لە ئەمریکا هەیە شێوەی دەنگان لە ئەمریکا شێوەیەکی ناڕاستە و خۆیە تۆ کە دەنگەدەی بە نوێنەرێک لە ویلایەتە ئەو نوێنەرانە دوای دەنگ بەسەرۆکەدەن بەپێی ئەو کورسانەی ویلایەتەکان هیانە تەئسیراتی زۆری هەیە یەکێک لە ویلایەتانی کە زۆر گرنگە بەڕاستی دوو ویلایەتە فلۆریدا و پەنسیلڤانیا کە ڕژەی کورسەکانیان 29 کورسیە بەپێی سیستەمی ئەمریکا ئەو کەسەی ویلایەتەکە دەباتەوە هەموو دەنگەکان دەبات ئەو کاتە ئەگەر هەرچەنە تۆ دەنگت هێنابێت لە ویلایەتە دەنگەکانت دەڕوات و دەنگەکان دەچێت بۆ حیزبەکەی تر ئەو ویلایەتانی کە ئێستا زۆر مهمە لە لای دیموکراتەکان ئیشی زۆر لەسەرەکان فلۆریدایە ئۆهایۆیە ویسکانسنە پەنسیلڤانیا ئەم چوار ویلایەتە بە تاکیدی سەرۆکی ئەمریکای داهاتوو دەستنیشانەکەن.